Vêrê bajarê Harrisonburg e li wîlayeta Virginia. Harrisonburg pêk tê ji nêzîk 300 malbatin Kurd ku her sal bi xêrhatineka germ bi meha Remezanê dikin. Li malbata Pişder Mîrewdelî çend malbatek kom dibin û bi hev re rojiya xwe dişkênin. Ew bi hev re xwarinin Kurdî dirust dikin û li yek malbat kom dibin. پەیوەندیەکی باشمان هەیە و مزگەوتمان هەیە و زۆربەی جار بەربانگەکان بێکەوە دەکەینەوە لە مزگەوت و قۆمی دیکەشی تێدان، عرب و فارس و ئەفغانی وانە. و لە نێو خێزانەکانی خۆشمان زۆر جار هەوڵدەدەین دراوسێکانمان بەیەکەوە نان بخۆین، ئەویش بۆ هۆی کە بتوانین منداڵەکانمان فێرکەین، فێری کەلتوریان کەین، بۆیان باسی ڕەمەزان کەین و گرنگی ڕەمەزانیان تێبگەینین. Tevî ku gelek Kurd li Amerîka bi rojî dibin, ew her hest dikin ku ciyawazî hene di navbera Remezana li Amerîka û li Kurdistanê. Gelo ciyawaziyên wê çi ne? وەڵای جیاوازەکەی ئەوەندەیە لە کوردستان گەر تو مەلای بانگی دا و گوێت لە مەلای بوو بانگی دەفەرمی و با لێ دوکان نەدەبێت ئینتیزاری موبایلی کەی و موبایل هەو نییە، ڕاستە ڕاست نییە، بیشکێنی نەیشکێنی لەوەیدایە. ڕەنگە ئەو کەسن لە ماڵێ ڕوونشتینە دبینن ku rojî tiştekê asan e، lê karmend û xwendkar rastî zehmetiyan tên. Çima rojî li Amerîka zehmettir e ji Kurdistanê؟ لە چاو کوردستانەوە دەبێت قورستر بێت، چونکە ئەو خەڵکانەی یعنی دەوروبەرتن بە ڕۆژوو نین وەک تۆ، ئاو دەخۆنەوە، نان دەخۆن، یعنی ڕۆژانە هەر ئیشی خۆیان دەکەن و فەرقی نییە. بەس ئەگەر لە کوردستانی بڵێین خەڵکت لە دەوروبەرەوە ئاسانترە گەر خەڵکیشت لەگەڵ کە بە ڕۆژووی. بڵێن ئێستا گەر لە مەکتەبی فەرقی هەیە، تەلەبەکان هیچیان بە ڕۆژوو نین، بەسە تۆ بە ڕۆژووی هێزت تێدا نییە، بەس ئەوان نەشاتیان هەیە و عەیبیان نییە، ئەو فەرقەی هەیە. بۆ کچەکا گەنج وەکو سۆما ku li Amerîka li dayik bûye، çi handana wê dide ku bi berdewamî bi olê xwe ve girêdayî be؟ وەکو گەنجێک لێرە ئەمن لە دایک بووم، لێرە لە گەورە بووم، فەرقی هەیە لەگەڵ یەکێک ئەوەی کە لە کوردستان گەورە بووبێ، لەوێ لە دایک بووبێ. دایک و بابیشم هەر لە منداڵیەوە زۆریان پاڵ پێوە ناوین دوور نەکەوینەوە لە کەلتوور و دینی خۆمان، چونکە هەر ئەوەمان پێ ماوە. ئێمە ئێستا لە وڵاتێکی غەریبین، زۆر دوور کەوتینەوە لە عایلە و کەس و کاری خۆمان. ئەگەر دین و کەلتووریش مان لەبیر چێتەوە ئەوە هیچمان پێ نەما، ئێمەش بووینە وەکو ئەمریکی. یانی فەرقمان نییە لەگەڵ خەڵکی کە. لە وەڵات خەلک ئێدی وەکو بەرێ di dema berbangê kom nabin. Lê li Amerîka xerîbî dihêle malbat zêdetir demê xwe bi hev re bibene ser. لێرە غەریبیەکە کۆی کردووینەوە، بڕواتە بێ خۆشەویستی زیاترە وەکو لای خۆمان نەماوە، ئێستا خەڵک کەمتر پێم وابێ هەر بە تەلەفۆن و بەو شتانە یەکتری ئاگادار دەکەن، ئێمە هەموو دەمێ بە یەکەوەین. ڕەنگە زەحمەتiyên rojiyê pir in li Amerîka، lê wek ku Pişder dide zanîn, gelek kargeh hene agadarî Remezanê ne û ew herdem hewl didin bihêlin kar asantir be ji bo ew kesin bi rojî dibin. Ew dide zanîn ku ev zêdî 20 sal e ew malbata xwe li Amerîka rûniştîne û rojiyên xwe bi berdewamî di meha Remezanê de digirin. Ew her wisa hewl dide bihêle zarokên wî jî bi ol û kulturê xwe ve girêdayî bin. Ravîn Doskî، Dengê Amerîka.